لەتیف ڕەشیدی یاوسەری شانازی برایم ئەحمەد بای زیاتر لە 100 ملیۆن دۆلار زەوی لە دەباشان لەسەر تاپۆ کراوە. بە پێو بەڵگەنامانەی دەست ئێنارتی کەوتووە لەتیف ڕەشید هاوسەری شانازی برایم ئەحمەدی خوشکی یەرۆی برایم ئەحمەد 75,000 مەتر دووجا زەوی لە ناوچەی دەباشانی سلێمانی لەسەر تاپۆ کراوە. بە پێی بەڵگەنامەکە عەبدوڵڵەتیف محەممەد جەمال ڕەشید کە پێشتر پۆستی وەزیری سەرچاوەئاویەکانی حکوومەتی عێراقیە بووە و هاوسەری شانازی برایم ئەحمەدە 75,000 مەتر دووجا زەوی لەسەر تاپۆ کراوە. لە پارچە زەوی 144 لەسەر حەفدەی مەڵکەندی دەباشان. بە پێی خەمڵانەکان ئەو زەویە دراوە بە لەتیف ڕەشید بای زیاتر لە 100 ملیۆن دۆلارە. ئەمە لە کاتێکدایە کە هەر فەرمانبەرێکی حکوومەت بۆ وەرگرتنی 200 مەتر زەوی پێویستی بە دەیان ساڵ خزمەت و یاسا و ڕێنمایی هەیە و لە ئێستاشدا زەوی دابەشکردن بۆ فەرمانبەران ڕاگیراوە. لەتیف ڕەشید لە ئێستادا هیچ پۆستێکی حکومی و حزبی لە هەرێمدا نییە و تەنها هاوسەری شانازی برایم ئەحمەدە کە ناوبراو خوشکی هێرۆی برایم ئەحمەدی ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی و سەرکردەی باڵی زۆرینەی مەکتەبی سیاسیە.